لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنی پێشوەختەی عێراق لەلایەن هاوڵاتیان و گەنجانی خەزای بەردەڕاش، بازنەی پشتیوانیکردن و پشتگیریکردن لە لیستی هاوپەیمانی کوردستان بە سەرۆکایەتی قوبات تاڵابانی فراوانتر دەبێت. و گەنجانی قزای بەردەڕەش پاڵپشتی خۆمان بۆ لیستی هاوپەیمانی دووپات دەکەینەوە بە سەرۆکایەتی کاکوبات تاڵەبانی. لە ڕۆژی دەنگدان دەچین بۆ سەرسندوقەکانی دەنگدان، دەنگ دەین بە یەکێتی نیشتمانی کوردستان، بۆەوە دەنگ دەین بۆ عیزبێ، چونکە عیزبێ هەمیشە لە نێو ماڵی هەژاران بووە، هەمیشە کاری کردووە بۆ گەنجان، هەڵی کاری ڕەخساندووە بۆ گەنجان. بۆیە ئێمەش پاڵپشتی خۆمان بۆ عیزبێ دووپات دەکەینەوە، لە ڕۆژی دەنگدان دەچین بۆ سەرسندوقەکانی دەنگدان، دەنگ دەین بۆ عیزبێ. هاوڵاتیانی بەردەڕەش بە هەموو زووتوانەکانیان پشتیوانی لە سەرخستنی لیستی هاوپەیمانی کوردستان دەکەن لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق. ئێمە پشتگیری هاوپەیمانی دەکەینەوە یەکێتی نیشتمانی کوردستان، هەمدەم لە پاڵپشتێکی تەواوی گەلی کوردستان بووە و نوێنەرێکی تەواوە، ینی ئێمە باوەکو خەلکی دەبەری بەردەڕەش پاڵپشتێکی خۆمان تەواو پاڵپشتی دەکەین. بەڕاستی قەزای بەردەڕەش یەکێتی خزمەتێکی زۆر زۆری بە قزای بەردەڕەش و گوندەکانی دەوروبەری گەیاندووە، یعنی هەمیشە لەگەڵەوە بووە کە لەگەڵ مەعاناتی خەلک بووە، لەگەڵ داواکاری کادیرانی بووە، ینی بە هەموو شێوەیەک لەگەڵ خزمەتکردن بووە، حتا لە ڕووی هەژاری و خزمەت گوزاریە، و ینی بە هیچ شکلێک ئەوەی نەکردووە کە خۆی لە جەماوەری خۆی بشارێتەوە. تا دێت بازنەی پشتیوانیکردن و پشتگیریکردن لە لیستی هاوپەیمانی کوردستان لە پێکهێنانی هاوپەیمانیەتی نێوانی یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان گەورەتر و فراوانتر دەبێت بۆ بەشداریکردن لە هەڵبژاردنی مانگی دەی ئەمساڵ. وەک هاوڵاتیانی بەردەڕەشیش دەڵێن دەنگدان بە هاوپەیمانیەتی کوردستان درێژەدانە بە خەباتی مێژووی پڕ لە سەروەری هەردوو سەرکردە و ڕابەری گەلی کورد سەرۆک مامزەلال و کاک نەوشێروانە. محەممەد زەلیل، کەناڵی بادینان، بەردەڕەش.